مەسئەلەی قیتال کە ئەمە گومانی چوارەمە دروستیان کردووە لەسەر شێخ. وەڵا شێخ ڕەحمەتی ئەڵای لێ بە کوشتاری کردووە، شەڕی کردووە، خەڵکی کوشتووە. طبعا شێخ ڕەحمەتی ئەڵای لێ وەکو باسمان کرد بە سێ شێوە هەوڵی ئەیا دەعوە بکە. یەکەم نووسینی نامە بۆ زانایان کە بگەڕێنەوە بۆ حەقیقەتی تەوحید و بە خەڵکی بگەن. هەندێک لەوە گوێڕایەڵیانە کرد، دانیان پیانە. دواتر باسی ئەو کەسانە ئەکەین کە سەرەتا دژایەتی شێخیان کردووە، دواتر دەعوەکەیان وەرگرتووە و دیفاعیان لە شێخ کردووە. دواتر باسیان ئەکەین، زۆر زۆرن لە عولەما. معلوماتتان. وتمان دووەم خۆی ئەچوو سەردانی خەڵکی کرد و حەقەکەی پێگەیان لە عولەما. سێیەم طلابی عیلم هاتن بۆ لای دین فێرە بوون لەلای. طبعا کاتێ شێخ ڕەحمەتی ئەڵڵای لێبێ کە نیشتەجێ بێ لە عویەینە دینەگەیەنێ بە خەڵکی، خەڵکێکی زۆر لێی کۆبنەوە لە هەموو جەزیرەی عەڕەبەوە دینی لێ وەرەگرن. بۆی بزان سەرەتای قیتال چۆن بووە، لە کێوە دەستی پێ کردووە. لە حوڕەیملا کۆبنەوە لێی خەڵکێکی زۆر و دینی لێ وەرەگرن. ئەوەنەی پێ ناچێ حاکمی حوڕەیملا دەریەکە لەوێ چێتە عویەینە. لە عویەینە بە هەمان شێوە خەڵکێکی زۆر لێی کۆبنەوە دینی لێ وەرەگرن. حاکمی عویەینە سەرەتا گرنگیەکی زۆری پێدا کە ناوی عوسمانی کوڕی مەعمەڕ، گرنگیەکی زۆری پێدا و زۆری پێخۆشە بێ بە داوەکەی. باشە، بەڵام دواتر حاکمی ئیحسا هەڕەشاکە لە حاکمی عویەینە سلەیمانی کوڕی عوڕەیعر کە باسمان کرد، ابن عوڕەیعر، ئەڵێ ئەگەر دەرینەکەی لە لای خۆ هەم خەراجەکە و لێبڕم هەمەکەمە سەر خۆشە لە ئەمیرایەتی لا بە ئەمیرێکی کەی بۆ دانێ. ئەمەش یەکێکە لەو بەڵگانەی کە ئەو مەنتیقە بەدەست دەوڵەتی عوسمانیەوە نەبووە. بەدەست ئەو کابرایە بووە، ابن عوڕەیعر، سلەیمانی کوڕی عوڕەیعر. ئەوەیە عوسمانی کوڕی مەعمەڕ ئەترسێ لێی، ئەچێ بۆ لای محەممەدی کوڕی عەبدولوەهاب، ئەڵێ مەگەر دەرچی. ئەڵێ ئەسڵەن ئەمیری ئیحسا ابن عوڕەیعر ئەڵێ فەرمانی کردووە بتکوژم، بەس ناوکوژم، دەرچوو لێرە. دەرەچێ و ئەڕواتە لای خزمەکانی خۆی لە درعیە. لەوێ محەممەدی کوڕی سعود ئەمیری درعیە ئەیبینێ و لەگەڵیدا ئەنیشێ و بڕیارەیە کە داوەکەی قبوڵ کەم سەری خەم، کەس بۆی نەبێ لێرە دەریکا بڕوا. ئەوەیە لە مدەتێکی کەمە مزگەوت بنیاتەنێ لە درعیە و محەممەدی کوڕی سعود ڕەحمەتی اللەی لێبێ پشتگیریەکی چاکیەکە، پشتیوانێکی چاکی داوەکەیەکە. باشە کە لە خێزانیەوە خێزانی محەممەدی کوڕی سعود خزمی محەممەدی کوڕی عەبدولوەهاب خزمیەوە کە حاکمی درعیەیە. لەوێ لە درعیە دەسەکا بە دەعوە شێخ ڕەحمەتی اللەی لێ بێ خەڵکێکی زۆر لێی کۆ بێتەوە لە هەموو دوورگەی عەڕەبیەوە یەن بۆ لای طلابی علم ئەمێنەوە لە لای، دواتر ئەگەڕێنەوە بۆ مەنتیقەکانی خۆیان و لەوێ ئەو عیلمە کە فێری بوون فێری خەڵکی ئەکەن و بۆ شێوە ئەمێنەوە لەلایەن. لەم کاتەیە کۆمەڵێ لە دوژمنانی شێخ ڕەحمەتی اللەی لێ بێ، لەوانە ئیبن فەیروز و ئەو کابرای ئەحمەد زەینی دەحلان و کۆمەڵێکی تر لە گومڕا و سەر لێشێواوەکان کۆبنەوە ئەچن بۆ لای ئیبن عوڕەیعر. ئەڵێنەوە شێخ لەوێ داوەکەی پەرەی سەند و خەڵکێکی زۆر لێی کۆبۆتەوە. نابێ بێڵین ئاوا ئەم کابرایە داوە بکا و دژایەتی ئەولیا بکا و ئەو درۆیانەی کە ئێستا جوابمان نایەوە باسمان کرد. ئەویش هەڵەسێ نامە نێرێ بۆ حاکمی ڕیاض کە ناوی ئیدهامی کوڕی نەواسە، ئەی دەواسە. نامەی بۆ نێرێ بە ئیدهام ئەڵێ خەتەر لەسەر هەموو دوورگەی عەڕەبە و ئیدهام حاکمی ڕیاض گەورەترین و بەقوەترین ئیماڕەتی هەیە لەوێ، بۆیە پەیوەندی بەوەوە کە ئەزانێ خۆی دەرەقەتی درعیە نایە ئیبن عوڕەیعر، بۆیە پەیوەندی بە ئیدهامەوە. کاتێ ئیدهامیش شتەکەی پێگا پێی باشە بێ کە دژایەتی محەممەدی کوڕی عەبدولوەهاب بکا و نەیەڵێ لە بەرەوەی خەتەڕ لەسەر ملکی هەموومان. بۆیە هەڵئەسێ لەسەر ڕای ئیبن فەیروز کە ئەویش ئەچێ بۆ لای، و لەسەر ڕای موەیس لەعنەتی ئەڵڵای لێ بێ کە ئەویش ئەچێ بۆ لای، و لەسەر ڕای دەحلان. باشە هەرسێکیان ئەچن بۆ لای، قەناعەتی پێکەن هێرش بکاتە سەر دەرعیە. ئەوەیە لەشکرێک کۆکاتەوە هێرشە کاتە سەر درعیە، بەڵام ناو درعیە خۆی نا، ئەطرافی درعیە. کۆمەڵێک لە مسلمانان لەوێ کوژن، مڵک و ماڵیانە بەن بە فتوای و سێ ملحیدە، دەحلان و موەیسی و ابن فەیروز. هەر فتواکەیان بۆ نووسنەوە، ئەڵێن خوێنیان حەڵاڵە، ماڵیان حەڵاڵە، ئەمانە کافرن، مرتدن، لە دین وەرگەڕاون. باشە بۆ وایان پێڵێن؟ لەبەرەوەی قوبەیەکیان دروست کردووە لە درعیە، کە درعیە سەر لەژێر سەیتەرەی کێیە؟ لەژێر سەیتەرەی محەممەد کوڕی عەبدولوەهاب خوایەتی. ناویان ناوە قوبەی زەیدی کوڕی خەتاب، برای عومەری کوڕی خەتاب، و ئەیپەرستن. ئەمیش ئەو قوبەیە ئەڕوخێنێ، هەر قەبرەکەی ئەڵێتەوە بە ئیعتیادی محەممەدی کوڕی عەبدولوەهاب و نایەڵێ ئیتر بپەرسترێ. لەسەرەها خواکەیان بتەکەیان فتوای کافربوونی بۆ دەرەکەن. باشە کە ئەگەر بێت و نزمکردنەوەی قەبرەکان و لابردنی قوبەکان کوفر بێ، رسول الله صلی الله علیه و سلم ئیمامی عەلی بەوە نارد، فەرمووی بڕۆ هەر قەبرێکە بینی بستێ لە زەویەکە بەرزتر بوو بیڕوخێن، وەکو خۆی لێکەنەوە. باشە ئەگەرەوە ڕیت دەبێ، ئەبێ حکمی چی بن بەسەر رسول الله صلی الله علیه و سلم و حکمی چی بن بەسەر عەلیە ڕضا ڕەحمەتی الله لێ. و عەلی کوڕی ئەبو تالیبیش خەڵکی نادە و ساوی وەرە بابوو نێرم بەوەی کە رسول الله منی بۆ ناردووە، بڕۆ وا بکە. شێخ ڕەحمەتی ئەڵای لێ بیکاتەوە بە قەبرێکی ئاسایی و ناڵێ پەرستە، کە لەژێر چیشە سوڵتەی خۆیانە لە درعیە. بەڵام ئەمان ئەزانن خەڵکێک وشیار بووەتەوە و قەبرەکانی خۆشیان کەوتووەتە مەترسیەوە، بۆیە فتوای ڕیدەی بۆ دەرەکەن و ئەچن بۆ لای ئەمیری ڕیاض بە ڕاسپاردەی ئەمیری ئیحسا باشە ئیبن عڕیعیر و ڕێکەکەون لەسەرەوەی کە لەشکرێک سەرپەرشتی کەن بۆ ڕوخاندنی ئەو ئیمارەتە ئیسلامیە کە دروست بۆ لەوێ. ئەوە یەکەنە سەریان و کۆمەڵێکیان لێ کوژن و زۆرێکیان بە دیل ئەبەن و دواتر کە ئەزان درعیە کەوتووەتە خۆی و شەڕەکا و دژیانەوە سێتەوە، داوای سوڵحەکەن. شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب سوڵحیان لەگەڵەکا، کێشەی نییە. با بزانن کێ قیتال دەستی پێ کردووە، ئەوان قیتال دەستیان پێ کردووە. یەکەم شەڕ کە کراوە لە بەینی محەممەدی کوڕی عەبدولوەهاب و موشریکینە، موشریکین هجومیان کردووە و بەو شێوەش بووە کە باسمان کرد. ئەوەیە محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەزا و ڕەحمەتی اللەی لێ بێ لەگەڵ محەممەدی کوڕی سعودە ئەمیری درعیە ڕێککەون لەگەڵیان کە شەڕ بوەستێ و کۆمەڵێک زانا بنێرن، باشە بۆ ئیحساء و بۆ ڕیاض و بۆ جێگاکانی کە لە عویەینە و ئەوانە، هەتاوەکو ئەو دەعوەی شێخ بە جوانی لە خەڵکی بگەیەنن و مناقەشە و مناظەرەی موخالیفەکان بکەن هەتاوەکو قەناعەتیان پێ بکەن بێنە سەر ئەو دەعوەیە. کاتێک کە زاناکان ئەنێرێ، کۆمەڵێ زانای زۆر ئەنێرێ، شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی اللەی لێ بێت لە تەلەبەکانی خۆی و دەعوەی خەڵکیەکەن لەو ویلایەتانە، خەڵکی زۆر وەڵامیان ئەداتەوە و زۆرێک لە عولەماش قەناعەتیان پێکەن. باشە زۆرێک لە زانایان قەناعەتیان پێکەن. ئەمان لەم کاتەیە هەم ئەمیری ڕیاض و هەم ئەمیری ئیحسائیش ئەو پەیمانە ئەشکێنن. ئەو زانایانەی کە شێخ ناردوونی لە تەلەبەکانی خۆی لەوێ هەموویان ئەکوژن. هەموو ئەو زانایانەشی کە لەگەڵ ئەوان و پشتگیریان ئەکەن و هاتوونەتە سەر ئەو مەنهەجە ئەوانیش ئەکوژن. هەموو ئەو خەڵکە سادەیەش کە باوەڕیان پێ ناون ئەوانیش ئەکوژن. ئیتر شێخ لەوەوە تووڕە ئەبێ و لەشکر ئەکاتە سەریان لەگەڵ محەممەدی کوڕی سعود ڕەحمەتی اللەیان لێ بێ. ئێستا کێ قیتالی دەست پێ کرد؟ کێ تەکفیری دەست پێ کرد؟ ئەوان. سبحان اللە کەچی ئەیدەن بەسەر ئەمە. باشە ئەو یەک تۆز ویژدانی تیا بێ و بگەڕێتەوە بۆ تاریخ دیراسەی بکە بۆی دەرەکەوێ کە کێ یەکەم جار قیتالی دەست پێ کردووە و لە دیفاعیشە هەموو شتێک کراوە بێ. حتا شێخ ڕەحمەتی اللەی لێ بێ خۆی کە باسی ئەو قیتالەمان بۆ کا لە هەندێک لە نامەکانیە فەرمێ من وەڵامم داونەتەوە بەوەی کە کردویانەتە سەرم. ئەوان کردویانەتە سەرم و ویستویانە ئێمە لە ناوبەرن، ئێمەش هاتوینەتە دەست و بەرگریمان لە خۆمان کردو. ئەوەش مافی هەموو کەسێک کە بەرگری لە خۆی بکە. شێخ ڕەحمەتی ئەڵای لێبێ بەو شێوە بەرامبەریان وەستایەوە. و بۆ معلوماتیشتان هەروازیان نەهێنا ئەمانە هەتا وەکو دوای وەفاتی شەیخ ڕەحمەتی ئەڵای لێبێ. لە دوای وەفاتی شەیخ کۆمەڵێ لەم گومڕایانە چوونە بنکڵێشەی والی عێراق کە نامە بنێرێ بۆ سوڵتانی عوثمانی و سوڵتانی عوثمانی فەرمانی کرد بە والی مەککە لەگەڵ والی میسرا بکەنە سەر درعیە. باشە کردیانە سەر درعیە و. حوکمی کوڕەکانی محەمەدی کوڕی ئال سعودیان ڕووخان و هەموویان کوشتن. نەوەکانی محەمەدی کوڕی عەبدولوەهابیش هەموویان کوشتن کە خۆی وەفاتی کردبوو، ئەمە دوای وەفاتی خۆی. با بزانن ئەم دەوڵەتەی یەکەم جار کە دامەزرێ لە نەجدا کە سعودیەی پێ وترا بە ناوی محەمەدی کوڕی سعودەوە، ئال سعود، ئەم دەوڵەتە کە بەو شێوە دامەزرا ئەمەیان هیچ کێشەیەکی نەبوو و پاکترین دەوڵەت بوو. ئەوە ئەوان ڕێک کەوتن حتا لەگەڵ فەڕەنسیەکانیش بۆ معلوماتتان و لەگەڵ بەریتانیەکان لەگەڵ تورکەکان و لەگەڵ ئەهلی بادیە عێراق کردیانە سەر ئەو دەوڵەتە ڕوخانیان نەما هیچی نەما ئەوەی کە کوشتیان کوشتیان لێیان ئەوەشی کە گرتیان نەفیان کرد بۆ میسر و نەفیان کرد بۆ تورکیا بۆ معلوماتتان نەفیان کردن بۆ میسر و نەفیان کردن بۆ تورکیا حتا ئێسش لە ئەدرنە کۆمەڵی خەڵک هەیە نەوەی محەممەدی کوڕی عەبدولوەهابن لەوێژین کۆمەڵێکیش هەن لە میسر هەر نەوەی محەممەدی کوڕی عەبدولوەهابن لەوێژین بۆ معلومات باشە کردیانە سەریان کوشتیانن لە ناویان بردن و ئەوانەشیان نەفی کردن دەوڵەتەکەشیان نەهێشت ئەنجا عوسمانیەکان خۆیان کرد بە خاوەنی و ئاو کاتە دەسەڵاتیان گر بەسەر نەجدا بەڵام ئاواش هەموو ئیماڕەتەکانی نەجد بە سەرکردایەتی عەشیرەتەکان باشە بە مشریکەکانیشیانەوە نەگەرەوانی لەگەڵ محەممەدی کوڕی عەبدولوەهابن دواتر هاتنە دەست لە دەوڵەتی عوسمانی و هەریەکەو ئیمارەتی خۆی سەربەخۆ ڕاگەیاندەوە تا دواتر دەوڵەتی دووەمی سعودیە دروستە بێ کە نەوەکانی محەممەدی کوڕی عەبدولوەهاب و ئال سعود دروستیەکەنەوە ئەو هەندەنەوەی کە ماون کە دەرچوون لە شەڕ و کوشتارەکانە و لەگەڵ کۆمەڵێک لە ئەوانەی کە هەڵگری ئەو داوێن دروستیەکەنەوە لە جێگایەکی کەماوە دواتر ئەوەش جارێکتر لە ناوە برێتەوە ئەوەی کە دروست کراوەتەوە دەوڵەتی سێمی سعودیە بووە و ئەوە بە یارمەتی ئەمریکا و ئەوروپا دروست کراوە بە یارمەتی بەریتانیا دروست کراوە کە محەممەدی کوڕی عەبدولوەهاب 200 ساڵە مردوو بۆیە ناکرێەوە بەی بەسەر ئەوە کە بەداخەوە گومڕاو سەر لە شێواکانەوە ئیشیانەوە ئەوادەنە بەسەر ئەوە.